قادر بۆچی ئەوە دەموچاو دا بەیەکە چۆن چۆن نییە هەر دەڵێی دوژمنە ئەتێشی قوڵت لەگەڵ ژەهری ماردا هەیە ئاغا سەرام چیتە ببورە چاویرکەم لە چاو نەبوو زووری کاخەستار لەکوێیە ئەو دەرگایەنە ئەوە نا ئەوەش نا ئەوە کەیتکە ئەوانت بینیوە ئەوانە هەمووی غەرامەن ئەوەندە لە پشت سوکانەوە خەریشی مبایل بووم و قسەم کردووە هەموو غرامەکراوم باشە چەند کاسبی کوم تا هەم پاری غرامێ دەربێنمەوە هەرچییەک دەڵێم ئێوە شتێکی تر دەڵێن یانی من درۆ دەکەم دەوێت کچ بە مێرد بدات ئەویش مێردێکی وەک من تەواوێ خەرجی پێویستە ئیشی پێویستە ترسنۆک ڕادەبێرێ ئێستا تێدەگەێنم دەست بە پێش ماڵی حای دەبم بەڕاستە دیارە بە قوربانت بم خۆت کردوتە تیتی لوبی بل ترسام گرێکە بتخوا ئەفسانە کچی وەرە بڕۆ ژوورەوە ئێستا بزانێت تووڕە دەبێ دەخێرە بڕۆژوورەوە من ئەو قاپە بۆ کوێ دەبێ کچم من دەتوانم پێکەوە هەردوو کار ئەنجام بدەم تێدەگەی لێم بەڵێ دوای ئەوەش ڤیدیۆیەکی سێڤی دەگرم و دواتر لە میدیاکان بڵاوی دەکەمەوە مامۆ چ کارێکە دەیکەی تۆ دەتوانی دەتوانی بڕۆی دوایکەوە دەتوانی ڕاستییەکەی پوری خۆ کاتی تەلاق بەویستی خۆم نەچووم بەڵام چونکە پورزام هەڵەیەکی خراپی کرده بوو هیچ پاساوێکی ئەو تۆم نەبوو بۆ باوکم نازانم بەڵام یەکێک دەیەوێت تۆ بکات بە پەیکەر سەندان هی لە جاتیۆی پێ بکەنی بڕۆ جلە کارت بگۆڕە بزانم ئەوە جلە لە بەرتە چی دەڵێی تۆ کاکە سەلام سەلام من ئەو کرێکارە سادەیەم کە دەتانویست کاکە بۆمان هات